سلام بەڕێزان، خۆشەویستان لەوانەیە کە داتن ولاتان بۆ باسکردنی چۆنەتی زانینی ژمارەیەک نەناسەوە کە تەلەفونت بۆ بکە. بزانین بەناوی کێمەش بۆ ئافرەتان زۆر باشە، بەڵام لە لایەکی ترەوە زۆر زیانی هەیە تڕووکەلێ، چونکە ئەم بەرنامە لە خۆڕە ناوی ئەو کەسانت پێ ناڵێن. ئێستا خەڵک هەیە هەر مۆبایلەکەی بە کوردی باهی نەکێڵێ مۆبایلە نۆکیاکانە کۆنەکان کەسی ژمارەکە کەلێ ئێ یان تەلەفون بۆ ئەوکە یەکسەر پێتەڵێ، چونکە ئەم بەرنامەی هەڵستێ بە دزینی ڕقمەکانی تۆ. وەکو پێم وتن خەڵکی وا هەیە هیچ بەرنامە بەکار نایەن، بەڵام ناوەکە ئەمە چییەکە کە تۆ کاتێک تڕووکەلەر بەکارێنیت ناوەکانی تۆ ئەدزێ بە هەمان شێوە ئی خەڵکەکانی کەشکە بەکارێنن، بەڵام تۆ ئەتوانی لە بەرنامەکەی یا چی بکەیت ناوی خۆت لا ببی، هەر هیچ نەبێ بە ناوی خۆتەوە نەبێت. ئەوی چییەکەی ئەچیە سەربەشی ئەم سێ نوکتەی مۆڕ لێرە ئیدیتەکەی بۆن منە لێرە ناوزانیرەکان پڕکەوە ناوی خۆت ناونووسی و سەیڤەکەی ئیتر دوایش کە بتوێت هەر ڕقمێک لێبێ یان بگەڕی لە ئەندرویدا بخۆیەتە سەر شاشەکە ڕقمێکی نەناسە و تەلەفونەوەکە لە ئایفۆنیش ئێستا هەندێ جاریەتە پێشەوە گەر نەژ دەتوانێت ڕقمەکە لێرە لێبێت و سێچی بۆ بکەیت. ئەمە بەرنامەی تڕووکەلەر و بەرنامەیەکی تر هەیە پێڵێن ئایکۆن، ئەمەش خۆت داخڵەکەی. چۆنەتی داخڵکردنی بەرنامەکە زۆر ئاسانن، یەکەم جار چەند پرسیارێک لێ یەکان ناو و ژمارە تەلفۆن و یان شتەکان داخڵەکەی، و پاشان ئەگەر بتەوێ لێرە بۆ ڕقمێک بگەڕێ ڕقمەکە نووسی و فەیسبووک و پێدەڵێ فەیسبووکی هەیە یان ناوە هەنێ زانیاری تریش وەکو واتس ئەپ و ئەوانت پێڵێ. ئەم بەرنامەی دووەم، بەرنامەی سێیەم بەرنامەی گێت کۆنتاکتی، یەکەم جار داخڵی بەرنامەکە بی ئیتر ناو و ژمارە تەلفۆن و خۆت داخڵەکەی و کۆد بۆیەتەوە. ئەم شتانە پاشان کە بتەوێ ژمارە تەلەفۆنێک دێبێ بۆی بزانی بە ناوی کێوەیە، ئەمەیان تۆزێ جیاواز ئەبێ لێرەیە لێرەیە عێراق هەڵبژێریت بە ئای دەست پێکە عیراق، ئەمە عیراق. پاشان کە بتوێ ڕقم بە تەقم تەلەفۆنە بگەڕی ١٧٧ ئەنووسی سفرەکە نانووسی لە پێشەوە، ئیتر پاشان سێسی بۆ ئۆکەی و ئەگەڕێ هەر سێ بەرنامەکە لە پلەی ستۆر و ئەپ ستۆرە هەنیانی پێویست ناکە لینکەکەیان دانم. وادارم سوودی هەبێ بۆ هەموو لایەک خۆم، سوودێکی زۆر وەرگرتووە لەم بەرنامانە. حەزم کرد ئێوەش ئاگادار بن و بینێرم بۆ هاوڕێکانیشتان. زۆر سوپاس بۆ هەموو لایەک.